یەکەم ڕۆژی وەرگرتنی موچەی خانەنشینی شارستانیەتە. هەرگیز بەم شێوازە خەڵبارخی بە خۆیەوە نەبینیوە. هۆکارەکەشی دەگەڕێتەوە بۆی کە خانەنشینان بە دۆخێکی قەیرانی دارایی زۆر سەختدا تێپەڕین و ئەمڕۆ دێن بۆ وەرگرتنی موچەکانیان و کەمێک بژانەوەی ژیانیان. ساعت حوت و هات مهرالن تو زیکیتر تو زیکیتر و هیچ نیه کروژ نوشن خوازیه کن لیره چه؟ ولی او پیاوا چه چیاله؟ ما خواهله شنیا کن باب دزنوا تو ولی؟ تو منی چه؟ نه ولی نازنم با من نه ولی باج نه نه علیا تو ولی که کش رگنابی با حق ببونی جشنوا پارمان بازیا کن بلا گناهن پیرجنن پیر میردن دامعون بوچی ئابم گەرما لە گەرمان نەبێستا ئێمە یەی نەدەرەوە نەژێنی نەحەوشا بە قورعان یانی خواگای لێکاتوم بۆ سێهزار پێ بوو سێهزارم پێ بوو خواگای سێ مانگە معاش بۆ نەگرتوو سی سا خزمەتی شمەیە خواگای لێتی یانی ئەم بەیانەیەی نانەکەم بۆ نەکرا کە بچم یانی هەزار بێ مەنار ها؟ چەند کاتژمێرە لێرە؟ وەڵا دوو ساعت ساعت نیم دوو ساعت بێ چەند ناوە لە پێشەوە؟ وەڵا زۆر زۆر لە زۆر پێشەوە وەڵا بارودۆخە چۆنە بینی؟ گەرم نییە؟ دۆخە زۆر خۆشە وەڵای حکومەتی وا کەس لێی دیە بۆچی؟ لەخوا بەزیایە ئێمە مەعاشی مایم پێنجی دوازدە و نۆزدە وەدە گری تێگەی؟ حکومەتی وا کەس نەیدە بە حەیاتی لە ژیانە زۆر چاکە حکومەتێکی زۆر چاکە ئەمە ژیانە ئەمە ژیانە مەعلەمەتیایە باوکم خوا ئاگایە لێ مردن و ئەم نەخۆشیە بمری باشتر لەم حاڵە لامنۆ جارەکاتم دوور دوو سێ نەفەر چوار نەفەری لەوە یەکسەر گۆرم گوتو گوت ڕۆیشتم ڕایتۆم کاتە ئەم جارە بۆچی بە پشێوازە و نەقەڵ وەڵاهی ئیتر بێ موچەیە و ئەو عالەمە خۆت زانێ موچە نەبێ شتێکی تر نیە و باش ئەی بارودۆخەکەی ئێرە شێوازی وەرگرتنی موچەی هاوڵاتیان چۆن چۆنێ بینی وەڵاهی ئەگەر ئێستا من لە بیر و باوەڕی خۆم ئەزانتی تۆ زێ ئاوا پاڵ نەدەن بێ کۆ چونکە ئەڵێن ئەم نەخۆشی هەیە ئاوا پاڵێن بێکۆ تۆ ئەوێنێ سەڵێن حالێن خۆشتێ خوانێکا نابێت بەس ئەوەی تیا ئینسان سەبەبیش بۆی هەیە لە بەیانوێ دانیشتوینەرا نامان ناخوێنێتەوە بۆچی؟ وەڵا بۆ تۆزەم عاشقە تخوا بۆ دوسە هەزار ئەوە یەنێ ئەگەر بوو بێ بیر لێرا دانیشی وەڵای گوناحیانەکە وەڵای غەدرمان لێەکەن ی باش ئەگەر ئەمڕۆ بڕۆیتەوە بۆ ماڵەوە بەهۆی ئەوەی کە زۆر خەڵبارخۆ ڕۆژێکی دیبێتەوە کێشە بۆ دروست دەبێت ئەخداچە تەسمیلم کردووە چاوەڕێم ناوەکەم بخوێنیرێتەوە نە وەڵا ناتوانم هەم بڕۆمەوە بێم و ئەم سەر سێ هەزار ئەو سەر سێ هەزار بۆی بکری تەکسیە